کێڵگانە وتیەکانی عێراق جگەلەوەی بوونەتە بەڵابوو هاوڵاتیانی وڵاتەکە سەرچاوەی سەرەکی بڵاوبوونەوەی نەخۆشی شێرپەنجەشن دوور لە چاوی سەرکردەکانی جیهان لە لووتکەی کۆنفرانسی گۆڕانی کەشوهەوا کە لە شەرمن شێخ بەڕێوەچوو سەرۆکانی جیهان بەڵێنی ئەوەیاندا کە کار بۆ پاراستنی هەسارەی زەوی بکەن لە ئەنجامی بەدواداچوونی تیمێکی بی بی سی دەرکەوتووە ئەو کۆمەڵگانەی لە نزیکی کێڵگەنەوتیەکان دەژین کە غازیان لە هەوای کراوەدا دەسووتێت مەترسی توشبوونیان بە شێرپەنجە زۆر بەرزە بەپێی زانیاری راپۆرتەکەی بی بی سی نەتەوەیە گرتووەکان لەسەر ئەم کەیسە ڕایان گەیاندووە ئەو جۆرە شوێنانە لە عێراقدا بە ناوچەی قوربانیدانی مرۆیی دەناسرێت کە ئەو کۆمپانیا زەبەلاحانەی لەوێدا کار دەکەن قازانجی مادی نەبێت هیچ گرنگی بە ژیان و سەلامەتی دانیشتوانی ناوچەکە نادەن ئێستا پێویستە بپرسین بۆچی بەرهەمهێنانی نەوت بۆ دانیشتوانی ناوچەکانی نزیک کێڵگەکانی نەوت گۆڕاوە بۆ نەفرەت بە گوێرەی لێکۆڵینەوەی تیمەکەی بی بی سی سوتانی بڵەستەی گاز بۆتە هۆی بەرزبوونەوەی ڕێژەی شێرپەنجە لە ناوچەکانی عێراقدا بەگشتی سەرەڕای بڵاوکردنەوەی نەخۆشی شێرپەنجە بەڵام ئەم نەوتە بۆ هاوڵاتیانی عێراق لە نەهامەتی زیاتر سوودی نەبووە ئێستا بەپێی داتاکان نەوت جگە لە جەنگ شێرپەنجەشی لەگەڵ خۆی بۆ هاوڵاتیانی عێراق هێناوە با بزانین چۆن سوتانی ئەو گازەی لە سوتانی تەنەکە دەردەچێت و بە هەوادا بڵاو دەبێتەوە دەبێتە هۆی تێکەڵێکی بەهێزی دووەم ئۆکسیدی کاربۆن و دووکەڵی ڕەش و چەندەها مادەی کیمیایی ژەهراوی و لەوێشەوە بۆ سی هاوڵاتیان جگە لە راپۆرتەکەی بی بی سی راپۆرتێکی دزاپێکراوی وەزارەتی تەندروستی عێراقیش کە ئاماژە بەوە دەکات حاڵەتەکانی شێرپەنجە لە پارێزگای بەسڕە بە ڕێژەی لە سەدا بیست زیادیان کردووە لە نێوان ساڵانی 2015 بۆ 2018 پیسبوونی هەوا بەهۆی سوتانی گازە ژەهراویەکانی کێڵگەکانی بەرهەمهێنانی نەوت بە هۆکاری سەرەکی بەرزبوونەوەی ڕێژەی توشبوون بە شێرپەنجە دیاری کراوە باواز لە ئامار و راپۆرتە پزیشکیەکان بێنین و چیرۆکی ئەو کچەتان بۆ دەگێڕمەوە کە بەهۆی هەڵمژینی گازی پاشماوەی کێڵگەنەوتیەکانەوە تووشی شێرپەنجە بوو فاتیما لە تەمەنی 11 ساڵیدا تووشی جۆرێک لە شێرپەنجەی خوێن و ئێسک بووە کە پێی دەوترێت شێرپەنجەی خوێنی توندی لیمفۆبلاستی وەک پزیشکەکانی دەڵێن بەهۆی بەرکەوتن یاخود هەڵمژینی ئەو گازە ژەهراویانە تووشی بووە کە لە کێڵگەنەوتیەکانەوە دەڕژێتە ناو هەواوە ماڵی فاتیما تەنها 3 کیلۆمەتر لە کێڵگەیەکی دەرهێنانی نەوت دوورە فاتیما بڵێسەی ئاگری کێڵگەنەوتیەکەی نزیک ماڵەکەیانی لە سەر کاغەزێک نەخشاندووە لە هەمان ئەو ژوورەی لە نەخۆشخانە تێیدا چارەسەری وەردەگرت دایناوە هەموو جار دەیوت چێژ لە سەیرکردنی وێنەکە وەردەگرێت چونکە بۆی بووەتە یادگاری باوکی فاتیما بە جۆرێک بۆ تەندروستی کچەکەی نیگەرانە وەک بڵێسەی ئاگری کێڵگەنەوتیەکەی کە کچەکەی تووشی شێرپەنجە کرد داگیرساوە و سەیری چاوەکانی فاتیمە دەکات بەڵام بەداخەوە فاتیمەی 13 ساڵان مانگی 11 ساڵی رابردوو بۆ هەمیشە چاوەکانی لێگناوە باوک و کێڵگە و وێنەی کێڵگەنەوتیەکەی بۆ هەتاهەتایە جێهێش لە کۆتاییدا دەتانبەمەوە بۆ سەر راپۆرتەکەی وەزارەتی تەندروستی عێراق کە دەری دەخات حکوومەت ئاگاداری مەترسیە تەندروستیەکانی ئەو ناوچانەیە بەڵام خودی سەرۆک وەزیرانی عێراق فەرمانێکی نهێنی دەرکردووە بەوەی هیچ فەرمانبەریان لایەنێکی پەیوەندیدار بەو بابەتە بۆیان نییە لێدوانیان ڕوونکردنەوە بدەن لەسەر ئەو کارەساتە مرۆیەی هێواش هێواش وڵاتیانی عێراق هاوشێوەی فاتیمەی 13 ساڵان بەرەو مەرگ دەبات